بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه ئازیزان و خۆشەویستان سڵاوی خوای پەروەردگار لە هەموو لایەک. بەڕێزان خێزان خشتی بناغەی کۆمەڵگایە و خێزان یەکەم قوتابخانەی پەروەردەکردنی تاکە لە کۆمەڵگایە. بەو واتایی ئەگەر ئێمە توانیمان خێزانی بەختەوەر، خێزانی سەرکەوتوو دروست کەین، ئەو کاتە بە دڵنیاییەوە ئەتوانین تاکی سەرکەوتوو و تاکی تەندروستیش پەروەردە کەین بۆ کۆمەڵگا. بەداخەوە ئێستا خێزان ڕووبەڕووی کۆمەڵێک قەیران، کۆمەڵێک کێشەی گەورە ئەبێتەوە و خێزان بەرەو داڕووخان ئەڕوا و دیاردەکانی کۆمەڵگا و دیاردەکان و داتاکانی دادگا مژدەبەخش نین. بەو هۆیەی بەڕێزان بەوەی کە ئێمە کێشە خێزانیەکانمان ڕوو لە زیادبوونە، زمانی لێکتێنەگەیشتن لە بەینی هاوسەرەکانا خەریکە زاڵ ئەبێ، دیاردەی پەرتەوازەیی، دیاردەی ناپاکی هاوسەرگیری، ئەم دیاردانە ئێستا بەڕاستی زۆر زۆرن و لە هەموو ئەمانە خراپتر ئەوەیە کە ئێمە کۆمەڵێ ڕێکخراومان هەیە بەناو داکۆکیکار لە مافەکانی ئافرەت کە ئەمانە، من ناڵێم هەموویان هەڵبەت، بەڵام زۆرێکیان ئەمانە هۆکاری دروستبوونی ئەم قەیرانەنەن و زۆرێکیان لە پشت پەرەسەندنی قەیرانەکانەوەن، بە بەڵگەی ئەوەی کە ئێمە بەر لە بوونی ئەم ڕێکخراوانە کێشە خێزانیەکانمان کەم بوون، دیاردەی هەڵوەشانەوەی خێزان کەم بوون، دیاردەی توندوتیژی خێزانی کەم بوون، دیاردەی ناپاکی هاوسەرگیری کەم بوون، لە بوونی ئەمانە هەموو ئەمانە بە شێوازێکی مەترسیدار پەرەیان سەندووە، بۆ؟ چونکە ئەمانە خیتابێکی عەدائی بە گوێی ژنا ئەدەن. هەمیشە ژن وا حاڵی ئەکەن بەوەی کە پیاوێک هەیە لە بەرامبەریا هەوڵی کۆیلە بوونی ئەدا، پیاوێک هەیە لە بەرامبەریا هەوڵی چەوساوە بوونی ئەدا، پیاوێک هەیە لە بەرامبەریا هەوڵی پێشێلکردنی مافەکانی ئەدا، پیاوێک هەیە لە بەرامبەریا کراوە بە دێوەزمە وێنەیەکی خراپی بۆ کراوە نەک بەرامبەر ژن بەرامبەر بە کچ بەرامبەر بە خوشک بەرامبەر بە دایک، بۆیە ئێستا شیرازەی کۆمەڵگا تا ئاستێکی باش برەو لێکترازان ئەڕوا خۆشەویستان. ئێمە پێویستمان بەوە هەیە بەدیلی ئەم جۆرە خیتابانە دروست کەین کە بەدیلە قورئانیەکانە. ئێمە بێینەوە سەر ئەوەی کە بزانین قورئان چۆن وێنای ژن و پیاوەکان، چۆن وێنای ژیانی هاوسەرگیری ئەکا، چۆن خوای پەروەردگار دەربارەی ژن و پیاو ئەفەرمێ هن لباس لکم و ئەفەرمێ وانتم لباس لهن، چۆن خوای پەروەردگار ئەفەرمێ وعاشروهن بالمعروف، چۆن خوای پەروەردگار ئەفەرمێ فامساک بمعروف او تسریح باحسان، چۆن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئەفەرمێ لا یفرک مؤمن مؤمنە ان کره منها خلقا رضی منها آخر هەموو ئەم دەقە شەرعیانە فەرمانمان پێ ئەکەن بەوەی ئینسان تەنانەت لە لە چڵە پۆپەی ناکۆکی و ناڕەحەتی کە بابەتی تەڵاق دێتە پێشەوە دین ئەمر ئەکا بۆی کە ئینسان ئەبێ بە باشە مامەڵە بکا لەگەڵ هاوسەرەکەی، بە باشە مامەڵە بکا لەگەڵ خێزانەکەی، ئێستا بەداخەوە ئێمە لە کاتی پێکەوە بوونیشمان باش مامەڵە ناکەین لەگەڵ یەکتر، بە گومان مامەڵە ئەکەین لەگەڵ یەکتر، هەڵوێستمان هەڵوێستێکی نەرێنییە، کە ئەمە ڕەنگدانەوەی خراپی نەک لەسەر دەروونی خۆمان، لەسەر لایەنی دەروونی مناڵەکانمان دروست ئەکا، بەیانی مناڵەکانمان ناتەندروست، مناڵەکانمان هەڵگری ئەم کۆمەڵە نەخۆشییە ئەبن لە خێزانەکانی خۆیانا لەوانەیە هەوڵی دووبارەکردنەوەی بن. کەواتە گەر ئێمە بمانەوێ بەڕێزان بمانەوێ خێزانی تەندروست پەروەردە کەین پێویستە کێشە خێزانەکان لە بنەڕەتەوە چارەسەر کەین. بە چی چارەسەری کەین؟ یەکەم بەوەی کە ئێمە لێبوردە بین لە پرۆسەی هاوسەرگیرییا. پرۆسەی هاوسەرگیری بریتییە لە پرۆسەیەکی تەواوکاری نەک پرۆسەیەکی دوژمنکاری. ئێمە لەگەڵ هاوسەرەکانمان ئەگەر کێشەیەکیش هەبێ چەند گەورەش بێ کێشەکان هەوڵ بدەین نەیەڵین دەستی دەرەکی بێتە ناومانەوە هەوڵ بدەین خۆمان کێشەکانی خۆمان چارەسەر کەین هەوڵ بدەین کێشەکانمان لەو بازنە بەرتەسکەی کە هەیە نەیەڵین بە گومان، نەیەڵین بە دوودڵی، نەیەڵین بە فەڕەزییاتی سلبی، نەیەڵین کێشەکان گەورەتر بێ. نەیەڵین بەوەی کە شەیتان دزە بکاتە دڵەکانمانەوە. ئێمە هاوسەرەکانمان بەڕێزان ئەگەر هیچ نەبن لە ئێستایا دایکی مناڵەکانمانن، ئەگەر هیچ نەبن ئێمە ئێستا پەیوەندییەکی مەحرەمانەمان لەگەڵ خانەوادەکانیانا بۆ دروست بووە کە بە جیابوونەوەی ئێمەش لە هاوسەرەکانمان ئەو پەیوەندە مەحرەمانە لەگەڵ کەسوکاری خێزانەکانمان لە بازنە بەرتەسکەکەیا هەر ئەمێنێ، کەواتە ئێمە جارێکی کە ناتوانین بێگانە بینەوە لە یەکتر، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمر ئەکا بەوەی ئینسان کە ئەبێ چاک بێ لەگەڵ هاوسەرەکانیا، خوای گەورە ئەفەرمێ ئەفەرمێ ولا تنسوا الفضل بینکم ئەفەرمێ چاکەی یەکتر لە بیر مەکەن، بەڕێزان ئێمە جاری وا هەیە لە ساڵێکا جارێک شەڕمان ئەبێ نابێ ئیتر تۆ تۆ دۆشاو تێکەڵ کەی بڵێ وەڵا من هەمیشە لەگەڵ تۆ خۆشیم نەبینیوە خوا بەزیایی نەکا ئەمە کەی ژیان بوو لەگەڵ تۆ ئەمە کەی گوزەران بوو لەگەڵ تۆ ئەمانە بێوەفاییە بەڕێزان شەرع لەگەڵ ئەمەیا نییە ئینسان شەرع لەگەڵ ئەوەیایە بەوەی کە هاوسەرەکان وەکو فریشتە سەیری یەکتر نەکەین ئێمە لە کۆتاییا مرۆڤین ئێمە هەڵە ئەکەین ئێمە ئەکەوینە داوی تاوانەوە ئێمە ئەکەوینە داوی شەیتانەوە پێویستە چاوی لێبوردەییمان هەبێ بەرامبەر بە یەکتر پێویستە کاتێک کە تۆ هەڵەیەکت کردووە هەڵەکەی خۆت چۆن لەبیرە باشە بەو شێوازەش مامەڵە لەگەڵ هەڵەی هاوسەرەکەت بکەی بەو شێوازە بشزانی کە ئەویش مرۆڤە وەکو تۆ ئەکرێ هەڵە بکا بەڵام ئەوەی ئەوە گەورەییە بۆ مرۆڤ کە بتوانێ لێبوردەیی بکا. کە بتوانێ عەیب و عاری یەکتر دابپۆشێ، کە بتوانێ ئەو وەسفە قورئانیەی کە خوا ئەفەرموێ هن لباس لکم و انتم لباس لهن، ئێمە پۆشاک بین بۆ یەکتر. پۆشاک ئەو شتەیە کە عەیب و عارەکانمان دائەپۆشێ، کە نایەڵێ خەڵک بە نهێنیەکانی ژیانمان بزانێ. کەواتە ئێمە لە پرۆسەی هاوسەرگیرییا بەڕێزان پێویستمان بە زاڵکردنی ئەم زمانە هەیە کە بەداخەوە ئەم زمانە ئێستا ئەو زمانەیە کە خەریکە جێی نەبێتەوە لە نێوانمانا، ئەو زمانەیە کە بەردەوام سەرکۆنە ئەکرێ، ئەو زمانەیە کە بەردەوام تانە و تەشەری لێ ئەدرێ، کە بە شێوازێکی تر وێنا ئەکرێ، کە بە چاوی کۆیلەکردن، چەوسانەوە، پێشێلکردنی ماف وێنا ئەکرێ، لە کاتێکا ئەم زمانە زمانی لێبوردەییە، زمانی خوێندنەوەی تەباییە، ئەم زمانە زمانی هاوسەربوونە لەگەڵ یەکتر، بەوەی کە ئینسانی ئیماندار کە تەعامول ئەکا لەگەڵ خێزانەکەی بەڕێزان ئەمە تەعامولی دوو مرۆڤە لەگەڵ یەکتر، بەڵام ئەمە لەسەر بنەمای ئیمان ئەم تەعامولە ئەکرێ. ئێمە بەر لەوەی ئەگەر زوڵمێکمان کرد لە هاوسەرەکەمان، خۆ زوڵمەکە بەر لەوەی لەومان کردبێ بۆ قیامەتی خۆمان خراپە، دواتر لەم زوڵمە بەرپرسیارین لای خوای پەروەردگار لە قیامەتا. ببینن خوای پەروەردگار زۆر جار ئەو ئایەتانەی کە پەیوەندیان بە پرۆسەی هاوسەرگیریەوە هەیە نەک ڕبتێکاتەوە بە عیباداتێکەوە ڕبتێکاتەوە بە عەقائیدەوە واتە خوای پەروەردگار کاتێ باسی عیدە ئەکا باسی تەڵاق ئەکا باسی نەفەقە ئەکا خوای پەروەردگار ئەمانگێڕێتەوە لە کۆتایی ئایەتەکە بۆ تەقوا ئەمانگێڕێتەوە لە کۆتایی ئایەتەکە بەوەی ان کنتم تؤمنون بالله والیوم الاخر ئەمانگێڕێتەوە لە کۆتایی ئایەتەکەیا بۆ ئیحسان بۆ عەدل بۆچی؟ بۆ ئەوەی پێمان بڵێ بەوەی کە زوڵم کردن لە پرۆسەی هاوسەرگیریا ژن بەرامبەر پیاو بیکا یا پیاو بەرامبەر ژن بیکا ئەمە حدودی خوان بەزێنراون حقوقی خەڵک نین ڕاستە حقوقی خەڵک بەڵام حقوقی خەڵک حدودی خوایە لە ئیسلاما کە تۆ حەقی هاوسەرەکەت پێشێل کرد واتە حەدێکی خوات بەزاندووە بۆیە بەڕێزان ئەمانە بابەتێکن پێویستیان بە پێداچوونەوەیە، ئێمە پێویستییەکی زۆر زۆرمان هەیە بەوەی داڕشتنەوەی پرۆسەی هاوسەرگیری، چۆن ئێمە بە شەرع حەڵاڵەبین لە یەکتر، ئەبێ ئەو شەرعەی حەڵاڵمانەکا لە یەکتر ئەو شەرعەش پرەنسیپەکانی مامەڵەکردنمان لەگەڵ یەکتر بۆ دابڕێژێ، ئەو شەرعەش پێمان بڵێ ئێمە چۆن ئەتوانین هەڵکەین لەگەڵ یەک، ئەرک و مافەکانمان لە پرۆسەی هاوسەرگیرییا چییە، چۆن بتوانین پرۆسەیەکی هاوسەرگیری سەرکەوتوو ئەنجام بدەین. نەک ئێمە بە شەرعی خوا عەقدی زەواجەکەین، بەڵام بە شەرعێکی عەلمانی، بە شەرعی ئیلحاد، بە شەرعی ڕێکخراوە فیمەنیستیەکان دواتر دێین مامەڵە لەگەڵ پرسەکانی هاوسەرگیری ئەکەین، بۆیە چارەنووسی پرسەکان و پرۆسەکان زۆربەی کات ئەگەر هاتوو ئەم عەقڵە و ئەم دین و ویژدانە غالیب نەبێتایە بەداخەوە وەکو ئێستامان لێدێ کە پرۆسەکان زەنگی مەترسیداریان لەسەرە بەوەی کە زۆرێکیان بە شکست خواردن کۆتاییان دێ، دیاردەیەکی قورس ڕووی لە کۆمەڵگا کردووە، یەخەی کۆمەڵگا گرتووە و دیاردەکە ڕوو لە زیاد بوونە، کە من پێم وایە ڕۆڵی ئێمەی ئیماندار و ڕۆڵی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆڵی مامۆستایانی ئاینی و وەزارەتی کاروباری کۆمەڵایەتی هەموو ئەمانە ڕۆڵێکی گەورەیان لەسەرە بەوەی ئێمە بێین خێزانی کوردەواری بخەینەوە سەر بنەما ئەخلاقیە ئیمانیەکەی خۆی، ڕزگاری کەین لەم هێرشە، ڕزگاری کەین لە پیلانی دەستی ڕێکخراوە فیمەنیستیەکان کە بەداخەوە ئێستا ئەوانە لە بری ئەوەی کە بێن کار لەسەر ئاشتەوایی خێزانی بکەن ئەوەنەی کار لەسەر تەنها لایەنی ژن و تەنها لایەنی مێگەرایەتی و لایەنی جێندەرەکردنی پرۆسەی هاوسەرگیری کار لەسەر ئەوە ناکەن کە پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکی کۆمەڵایەتیە ئامانجەکانی خستنەوەی نەوەیەکی سەرکەوتووە ئامانجەکانی بریتیە لە دروستکردنی کەشێکی تەبایی لە نێوان ئەندامەکانی خێزانە و بریتیە لە دروستکردنی پرۆسەیەک کە ئەمانە لە حەرامەکان ئەپارێزێ و ئەمانە قیامەتیان بەم پرۆسەیە چۆن دنیایان دابینەکا قیامەتیشیان دابینەکا. بە هیوای ئەوەی کە بتوانین پێکەوە هەموومان کار لەسەر ئەوە بکەین کە پرۆسەی هاوسەرگیریەکەمان سەرکەوتوو بێ لەسەر بنەمایەکی شەرعی و ئیمانی چۆن لە بنەڕەتا دایئەمەزرێنین بە هەمان بنەما کاری لەسەر بکەین تا ئەو کاتەی کە ئێمە لێک جیا ئەبینەوە بە مردن یا بە هەر جیابوونەوەیەکی تر کە هۆکارێکی دەرەکی یا هۆکارێکی ناوەکی و خۆڕسکیشی هەبێ، بەڵام گرنگ ئەوەیە ئێمە سنوورەکانی شەرعمان لەگەڵ یەکتر و مافەکانی یەکترمان نەبەزاندبێ. وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.